گەورە و میرەبان دەفەرمێ وحشرناهم فلم نغادر منهم احدا. ئێمە مرۆڤەکان کۆ دەکەینەوە و حەشریان دەکەین، بەڵام یەک نەفەرێک بەجێ نامێنێت. بۆیە دڵخۆش بە، خەم مەخۆ. وەڵاهی ئەوەی کە زوڵمی لە تۆ کردووە، ئەوەی ماڵی تۆی خواردووە، ئەوەی مافی تۆی خواردووە، ئەوەی مووچەی تۆی خواردووە، ئەوەی زەوی تۆی داگیر کردووە، ئەوەی جوێنی پێت داوە، ئەوەی ناشرینی کردوویتە، ئەوەی بوهتانی بۆ کردوویتە، وەڵاهی ئەوەی کە ناشرین کردووە حەیای بردوویتە، ئەوەی کە وای لێ کردوویتە زوڵمی لێت کردووە و شەو و ڕۆژ بگریت، دڵنیابە خوای گەورە ئەو کەسانەت بۆ دەهێنێت بۆ ڕۆژی قیامەت یەک نەفەرێکیان لێ جێ نامێنێ. هەموو مافەکانی خۆت، هەموو حەق و مافەکانی خۆت وەردەگریت. حتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح تەرغیبا دەفەرمێ هەتا مێرولەیەکی بچووک، مێرولە بچووکەکان نەک گەورەکانیش، ئەگەر مێرولەیەکی بچووک زوڵمی کردبێ لە مێرولەیەکی تر، خوای گەورە تۆڵەی لێ دەکات. بۆیە بەخوا یەک دینار، یەک سەنت، یەک فلس، یەک بەقەد تۆوی خەردەلەیەک حەق و مافت لای هەر کەسێک هەبێ، وەڵڵاهی خوای گەورە حەقەکەت بۆ دەگەڕێنێتەوە لەو ڕۆژەی کە ملیۆنەها و هەزارها ئەوەنەی ئەم دنیایە پێویستت بۆیە کە خوای گەورە حەقەکان بۆ بگەڕێنێتەوە. بۆیە دڵخۆش بە جومعان کاتێ سورەتی کەهف دەخوێنی بزانە وحشرناهم فلم نغادر منهم احدا، یەک نەفەر جێ نامێنێ، هەمووی دێت، زاڵم و پیاو چاک، دەسەڵاتدار و بێ دەسەڵات، دەوڵەمەن و فەقیر، پیاو باش و پیاو خراپ، هەمووی کۆ دەبێتەوە. هەموو کەسێک باجی تاوانەکان و زوڵمەکانی دەدات. بۆیە خەم مەخۆ و هیچ مافێکت نافەوتێ. مەڵێ فڵان کەس ماڵەکەمی خوارد، حەقمی خوارد و مافمی خوارد. نا وەڵڵا، بەخوا ڕۆژێک دێت وەری دەگریتەوە، ئەو پەڕی دڵخۆش دەبیت.